وسط رسول فرماندهی جوری اپراسیونەکانی باشووری کرکوک بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند لەو بردوومانانەدا دەیان چەتەی داعش کوژران و چەندین ئۆتۆمبیل و کەرەستەی سەربازی ئەو تاقمە تیرۆریستیەش تێكشکێندران وتشی بەهۆی ئەو بردوومانانە و زیانە زۆرەکانیان تیرۆریستانی داعش لەو سنورە توشی سەرلێشێواوی و داڕوخان بوون. ساعت دو بدو او تیارکان هاتنا آسمان و به تایبەتی حمله ساعت دوانزه شوکه لگوندی مرا لگوندی کواز لگوندی خبازه لدسرا که معلق که مکتب خالید که ریه که بعد اتو بو موصل لکوملگای نهروانی دا به پیدر انجامکان کجراوی دجمن نزیکی چلکسی که بیتن و دبابیگ لدسرا که سوتاوا لگر حوت سیاری مرزیه بدوش لە چوارچێوەی پشتگیری و پشتیوانیکردنی سەرجەم چینی و توێژەکانی کوردستان بۆ هێزەکانی پێشمەرگە کادیرانی کۆمیتەی مامەیارەی سەرە مەڵبەندی سلێمانی چێتی نیشتیمانی کوردستان و نوێنەری بەشێک لە گەڕەکەکانی شاری سلێمانی سەردانی هێزەکانی پێشمەرگەیان لە سنووری کەرکووک کرد و ڕۆڵی قارەمانانەی پێشمەرگەیان بەرز نرخان. هێزەکانی پێشمەرگەش بەڵێنیان دووپات کردەوە لە ئاستی ئەو متمانەیەی کۆمەڵانی خەڵکی کوردستان دابن و بەو پەڕی دڵسۆزیە وەرکەکانیان جێبەجێ بکەن. بۆ پشتگیری و پشتیوانی لە هێزەکانی پێشمەرگە کە لە ئێستادا لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش وەستاونەتەوە و ڕێگایان پێنادەن بیری ژەهراوی خۆیان بەسەر کوردا بسەپێنن. لێپسراو و کادر و ئەندامانی کۆمیتەی مامەیارەی سەربە مەڵبەندی سلێمانی یەکێتی نیشتیمانی کوردستان و نوێنەری بەشێک لە گەڕەکەکانی شاری سلێمانی لە کەرکووک سەردانی هێزەکانی پێشمەرگەیان کرد و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە. ئامادەباشی خۆشیان نیشاندا شانبەشانی پێشمەرگە شەڕی داعش بکەن. نەبەردیەکان و قارەمانەتی پێشمەرگەشیان بەجێی شانازی هەموو کورد ناوبرد و بە پێویستیان زانی پشتیوانی و هاوکاری زیاتر بکرێت بۆ پێی لە ئێستادا لە بری جیهان شەڕی چیرۆر دەکەن. پشتیوانی و هاوکاری هێزەکانی پێشمەرگە ئێمە بە ئاجێکی پیرۆزی سەرشانی خۆمانیان نەزانین چکان بڕاوبرا پێشمەرگانە لە سەنگەرەکانی ڕیزی پێشەوە پارێزگاری لە خەڵکی کوردستانەکەن، پارێزگاری لە دەستکەوتەکانی خەڵکی کوردستانەکەن و توانیویانە ببنە سەنگەرێکی قایم ڕووبەڕووی هەموو ئەو مەترسیانەی کە لە دەرەوەی سنوورەکانی کوردستان ڕووبەڕووی خەڵکی کوردستانە بێتەوە. پشتیوان و هاوکار و کای ئەوانین و چش بە ئێمە بکرێ کە هاتوین ئەم پەیامانی پێبگەین بۆی ئێمە لە ئاستی خۆمانەوە لە سنوورەکانی خۆمانەوە چیمان پێ بکرێ بۆ پشتیوانی ئەوان درێخینەکەین. دیارە ئێمە وەکو شاری سلێمانی کە هاتوونەتە خزمەت برا پێشمەرگەکانمان لەم سنوورە هەر لە سلێمانی هەتاوەکو ئێرە درود بۆ جانی پێشمەرگە، درود بۆم پێشمەرگە قارەمانانە کە شەو ڕۆژیان خستۆتە سەر یەک و جانیان لەسەر دەستیانە بۆ پاراستنی ئەمنێتی کوردستان. بۆ ڕۆژانێک بوو کەس نەیتوانی باز لە ناوی پێشمەرگە بکا. ئەمڕۆ خۆشبەختانە بەپێی ئەو معنەوێتەی کە هەیە وەکو وڵاتە هێزی هێزەکان کە معنەوێتێکی زۆر بەخۆت پشتگیری لە هەرێمی کوردستان ئەکەن لە هێزی پێشمەرگەکەن. لە بەرامبەر ئەو پشتیوانیە و پاڵپشتیەی کۆمەڵانی خەڵکی کوردستان لە پێشمەرگەی دەکەن، شێرە کوڕانی سەنگەر خۆشحاڵی خۆیان دەربڕی و بەڵێنیان دووپات کردەوە کە ڕێگا نادەن تیرۆریستان ئارامی کوردستان بشێوێن و ژیانی خەڵکەکەی بکەنە مەترسیەوە. بەڕاستی پشتگیریکردنی کۆمەڵانی خەڵک، بەڕاستی پشتگیریکردنی لایەنەکان لە دەرەوەی سەنگەرەکانە وامان لێکا کە ئێمە زیاتر بەردەوام بین لە خەباتمان، لە بەرگریکردنمان لە خاکی کوردستان و ئەم جۆرە پشتگیریکردنە، ئەم جۆرە هاوکاریکردنە بەڕاستی وارە کە پێشمەرگە زیاتر خوێنی خۆی بڕژێت لەسەر ساترەکان و سەنگەرەکانی هێزی پێشمەرگە. ڕاستی ئەوەی ئەوان دەیکەن هیچی کەمتر نیە لەوەی پێشمەرگە لە سەنگەرەکانی پێشەوە دەیکا. زۆر سپاسیان دەکەین. بەڕاستی ئەوەی ئەوانیش معنەویات و گروتینی زیاتر بە هێزی پێشمەرگە دەبەخشێت. لە ئێستادا و دوای پەلامارەکانی داعش بۆ سەر چەند شارێکی عێراقی و چەند ناوچەیەکی کوردستان، پێشمەرگە و شەرەڤانان و گەرێلا وەک هێزێکی کوردستانی یەکگرتوو لە کۆبانیەوە تا جەلەولا بە درێژایی زیاتر لە 1050 کیلۆمەتر دژی تیرۆریستان وەستاونەتەوە و لە سەنگەردان بۆ پاراستنی خاک و خەڵکی کوردستان. تای حاجی عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. هەر بۆ پشتیوانی پێشمەرگە خوێندکارانی فەرمانگای کۆمپیوتەری ئەهلی کەرکووک وەک ڕێزگرتن لە قوربانی و گیانفیدایی پێشمەرگە بە